لەگەڵ هەموو زانکۆکانی بەتایبەت ئێستا کاتی وەربگرتنی قوتابیان شوێ بەڵام زانکۆی جیاوە ڕۆژانە بینی ئەکتیڤیتی زانستی هەیە چالاکی زانستی هەیە کە ئەوە چەندە بۆ قوتابیان گرنگە کە ڕافتۆکۆ پراکتیکیەکان بەڕاستی ئەبێ هەموو زانکۆکانی کوردستان و وەکو زانکۆکانی تری دنیا دەرچن لەو خانەیە کە تەنها پێشکەشکردنی بڕوانامە بێ و لایەنە تیۆریەکە بخوێنێت و نەزانێ لە بازاڕی کار چی پێویستە پیشەکەی چی ئەبێ کارەکەی چی ئەبێ بۆ ئەوەی ئێمە لەوە دەرباز بین لەو فرێمە دەرچین هەوڵی ئەوەمان داوە هەموو بەشەکانی زانکۆ بەشێکی پراکتیکی و تەطبیقی بێ بە جۆرەی پسپۆرەکەی خۆی ئەوەی ئێستا ئەیبینێن تەنها لەم بەشە نیە لە هەموو بەشەکانی زانکۆ لایانی تەطبیقی گرنگیەکی زۆرمان داوە بۆ ئەوەی بتوانین ئێمە قوتابی بگەینە ئاستێک لەلایەن پیشەکەیەوە کە بتوانێت بە پیشەکەی خۆی کار بکات بە بڕوانامەکەی کار بکات لە بازاڕی کارە سبەی کە لێرە دەرچوو بۆ ئەوەی کە کۆمیونیتی هێڵت کێر ئێستا ئەیبینین قوتابیانی ئەو بەشەن ئێمە کلینیکێکمان هەیە بۆ بەشە پزیشکیەکان کە هەموو هاوڵاتیان و قوتابیان ئەتوانن بە بێ بەرامبەر سەردانی بکەن هەموو فەحسەکانیان بۆ ئەنجام ئەدرێ هەموو ئیستیشارەیەکیان پێ ئەدرێ بە خۆڕایی لایەنێکی یەکەمیانەوەیە سوودی هاوڵاتی و قوتابی لایەنی دووهەمیش قوتابیەکەوەیە کە سوود وەرەگرێ لەو لایەنە تەطبیقەکەوە دنیا لەو ئاستە دەرچووە کە تەنها قوتابی بێت چوار ساڵ بخوێنێ تیۆری و پارچە وەرەقەیەک بدەیت دەرچوو بڵێ ئەوە بڕوانامەکەی تۆیە بەڵکو ئەبێ پیشەیەک فێر بێ ئەو پیشەش بە کار و کردەی تەطبیقی نەبێ فێر نابێ ئێمەش لەسەر ئەو ڕێگایە ئەڕۆین و هەولی زۆرمانیش داوە و بەردەوامیش و لە ڕۆژانی داهاتوو ئینشاڵاشتی باشتریش ئەبینین لەم منبەڕیشەوە بە هەموو کەسێک ئەبینین کە من ئەبینێ لە زانکۆی جیهان کلینیکێک هەیە ئەتوانێت سەردانی بکا بۆ ئەوەی هەموو جۆرە فەحسەکانی بۆ بکەن بێ بەرامبەر و بتوانن ئیستیشارەیەکی بدەنێ لەلایەنی تەندروستیەوە چی بکات ئەمڕۆکە زانکۆی جیهان بێجگەلەوەی ناوێکی تەواو گەورە و ناسراوە و ئێستا کەش چەند ڕۆژێکە زانکۆ لایەن ڕاگەیەنراوە ئەبینی قوتابێکی زۆر زۆر لە زانکۆی جیهان ئەکاتن چ پەیامێکتان بۆ دایک و باوکان و قوتابیانی پۆلی دوازدە هەیە ئێمە ئەڵێن با باوک و دایکیانی قوتابیان بزانن قوتابی بۆچوو ئەنێرن ئاستی ئەو زانکۆ چییە کۆمەڵێ فاکتەر هەیە ئەتوانن تەماشای بکەن زانکۆکە چەند ساڵە دامەزراوە زانکۆکە چی بەشێکی لێیە زانکۆکە لە ڕانکینگی نیشتیمانی کوردستان نور لە چی ئاستێکا بوو تا ئێستا لەو زانکۆیە چەند قوتابی هەیە تۆ ڕۆیشتۆتە دەرەوە توانیەتی بڕوانامەی بەرز وەکو ماجستیر و دکتۆرا بەدەست بێنێ بە خۆشحاڵیەوە ئەڵێم حاڵ حازر لە زانکۆی جیهان زیاتر لە 30 مامۆستا هەیە کە لای ئێمە قوتابی بوونە و دەرچووی ئەو زانکۆ بوونە ئێستا کە مامۆستان لەو زانکۆ دەرسەڵێنەوە هەروە لە زانکۆکانی تریش هەیە هەروە لە دام و دەستگاکانی حکومەت و پەرلەمان و هەیە کۆمەڵێ لە دەرچووانی زانکۆی جیهان کە پۆستی بەرزیان هەیە کۆمەڵی قوتابی ترمانیش هەیە دەرچووی ئەو زانکۆن کە ئێستا خاوەنی پیشەی خۆیان خاوەنی کاری خۆیان خاوەنی پرۆژەی خۆیانن هەمانیشە بزنسمانێکی باشە هەمانیش لە دەرەوەی عێراقیش ئیشەکات کە ئەوە هەمووی فاکتەری گرنگە کە بزانی زانکۆی جیهان لە چی ئاسێکە هیوادارم کە سوکار و باوک و دایکی قوتابیان تەماشایەوە بکەن بۆ ئەوەی بتوانن دواڕۆژێکی پرشنگدار بۆ قوتابیەکانیان دابین بکەن جگە لەوەیشە ئێمە لە زانکۆی جیهان ئەو بەشانەی کردمانەتەوە بە بێ دراست نەبووە هەموو بەشەکانی ئێمە بە دراست کراوە دراستی بازاڕی کارمان کردووە هەمووی پەیوەندی هەیە لەگەڵ بازاری کارە ئێمە داتەبێسێکمان هەیە ئەلۆمنایە کە پەیوەندی هەیە لەگەڵ دەرچووانی زانکۆی جیهان ئێستا توانم بڵێم پێت لە 185 دەرچووانی زانکۆی جیهان کە لە نزیکەی 14000 دەرچوومان هەیە هەمووی پیشەی خۆی هەیە و کاری خۆی هەیە و لەسەر ئیشی خۆیەتی سوپاس بۆ جەنابی بەڵێ وەکو ببینێن ئەمە بەشێکە لە چالاکیەکانی زانکۆی جیهانیانە یەکێکە لە بەشەکان نەک هەموو بەشەکان یەکێک لە بەشەکان بەردەوام چالاکی ئەکتیڤیتی و پرۆڤایانێ بۆیە گرنگە بۆ قوتابیانی پۆلی دوازدە دەتوانی پۆلی دوازدە بۆ دایکان و باوکانیان بە خێرایی منداڵەکانیان بنێرنەوە زانکۆی جیهان بزانن لە ڕووی کوالەتی لە ڕووی ئەوەی کە زانکۆی جیهان ڕۆژانە بەرەوپێشەوە دەچێت کە ئێستا کە زیاتر لە 22 بەشی جۆراوجۆری لەخۆ گرتووە بۆیە ئەمە چەند دیمانەیەکی قوتابیانیش لێرە وەردەگرین بزانین قوتابیەکان کۆمێنتیان چیە لەسەر ئەم جۆرە ئەکتیڤیتیانە سڵاو لەوێ باش ئوستاز خێر بێ سەرچاوان تۆ ئەگەر خۆت بناسێنی قوتابی قۆناغی چەندی ئەمڕۆکە پرۆژە و کارەکەتان چییە
من سعید مشیرم قناغی سی تندرستی کامل وش تندرستی کامل زانکو جیهان هستم بعد سالا چگل سر زیادتر آگامل تندرستی خواهم بیتن قسمی اما وکو قسمی تندرستی کامل زیادتر برای پیش بردن و باشتر کردنی بواری تندرستی کاملگا خلکانه سازگاری اینجا او جور اکتیویتیانه بوانمونه با قطعیان یا وکه راسو خو اتوانون کانتاکتان وکو بلا لگر نخوشه بکنو کانتاکتان لگر برام برکتان ها به سوارت با پرسیار کردن جوری نخوشی یا هر او بابتانی که اوه بکاری دنن چنده گرینگه با قطعیان براستی زور گرینگه تو انسان هر یکو تاک یعنی آگه لصحتی خوی هبی تو تندرستی خوی هبی بزانی اوانش یک کلا هر گرینگه کان کلا انسان بزانی قیاسی زختی چنده و قیاسی سکری چنده بوی آگه داری خواردنکانی بیتن که استا خواردنکان من براستی وکو پیویست تندرست نیا زور بخیر بین سر چاو